دەمکوژێ حکمە دەزانم بە خودا و دەردی حەبیب وەرسا و بەشقی خودا دەست لە یەقەم بەردە تەبیب وەرە دەستێ بخەمە گەردنی بلورینت تاوەکو سفرە لە داغا بدڕێ وەرجی ڕەقیب طالعم نەحسە دەترسم کە بە ئازاری فیراق بمرم و ڕۆژێ نەبێ دەوڵەتی وەسڵم بەنسیب چاوی فەتانی تۆ ئەو ساحیرە جادوگەرەیە کە بە یەک عیشوە ئەدا عابیدی سەد ساڵە فەریب تا لە تۆ دوورە دڵی غەمزەدە ئەی ڕاحەتی جان مەشریق و مەغریبە مابەینی لەگەڵ سەبر و شەکیب بێفەراز نابێ نەشیب ئەم قسە تەحقیقە وەلێ من لە ڕێی عیشقی تۆ نەمدی بە خودا غەیری نەشیب قەیدی زوڵفە لەسەر و سەفحەی ڕوت سابیتەیە تینەت و تیبە کە مەمزوجە لەگەڵ زینەت و زیب شێخ دەگۆڕێتەوە گەر چاوی بە زوڵفت بکەوێ خەرقە و سەبحە بە زونار و چەلیپا و سەلیب تاقەتی تاق بووە بێچارە لە ژێر باری فیراق بکە ڕەحمێ بە ڕەزا چاکە تەڕەحم بە غەریب